بەڵێ. ئەوەندەی من مساعداتم چوو بردەوە بۆ ناو پێشمەرگە تەحەدا ئەکەم کەناڵی ئێن ئاڕ تی و بابی کەناڕی ئێن ئاڕ تیش نەیتوانی بەڵێ ئەو مساعداتە بگەیەنێتە مساعداتەکانت لە کەناڵی کوێوە سەرچاوە ئەگرن مامۆستا؟ مساعداتەکان لە بەرک و باخەڵی من و تۆ و موسڵمان و خەڵکی مەعاشەکەم کە پێنج مانگی ڕێکە ئەوقاف بڕیوێتی لەسەر قسەی حەق باش. لەسەر ئەو مەعاشە قەرزم کردووە و گەیاندوومەتە ناو هێزی پێشمەرگەی مامۆستا تۆ چ سەیارەیەکت پێیە؟ جا وەک کەی پەیوەندی بە تۆیە من من ئەخ پرسیارم. ڕەنج ڕۆڤەرم پێیە. ڕەنج ڕۆڤەرت پێیە؟ بە ڕقی چاوی تۆ ئاخ. نا نا بە ڕقی چاوی من نا نییە وەڵا هیچ تۆ ڕەنج هێرش نا تۆ وەڵا سەیارەی چیم پێیە حاجی یاسین من. من مەرجێکی دەبڵم تۆ پێیە هێرش ئەکەیتە بەکاری سەر ئەهێنم ئێن ئاڕ تی و یەکسەر قەڵسە بی و بێتاقەتە بی کە قسەیەک لەگەڵا مساعداتی پێشمەرگە بەڵێ مساعدە بۆ پێشمەرگە بەڵێ لە داخی تۆ قەرزی بۆ کەم ڕەنج ڕۆڤەرێک بەڵێ ئەکڕم ان شاء جاری الله. پێشوو بەڵێ لە داخی من مەیکڕە لە داخی من مەیکڕە ئەو پارەیە سەرف کە لە خزمەتکردنی ئاینەکەت. خزمەتە خزمەتی ئاینەکەم بەکارم هێناوە باشە تۆ حیمایەت بۆ چییە؟ دەخلی من مەحدودە بەس دەخلی ئێن ئارتەکە مەحدود نییە بەڵێ تۆ حیمایەت بۆ چییە؟ کێ من؟ ئا. حیمایەم بۆ چییە؟ بەڵێ. لەبەرەوەی ناحەزێکی وەکو تۆ ئەبینم سەیرەکەم بەرامبەری من لەوانەیە خیانەتێ هەبێ ئەترسم لە خۆم. وەڵا خیانەتم تۆ بینیوە. وەڵا تۆ تۆ مومەسیلی دینی لەم بەرنامەیە بەڵام تەمسیلێکی زۆر خراپەکەی. لەبەرەوەی تۆ وات لێ فەرموو. کرد تۆ وات لێ کرد فەرموو. تۆ وات لێ کرد فەرموو. تۆ وات لێ کرد خسە غەرەزی شەخسی فەرموو. من سوپاس بۆ خوا لە غەیری مەعونەتی خوای پەروەردگار پێویستم بە کەس نەبوو بە چ بەڵگەیەک من من حیمایەم هەیە من بەڵگە خۆم بە چیە؟ چاوی خۆم بینیم بەرنامەی پێشوو. لە کوێ؟ لە کوێ لە کوێ بینی بەرنامەی؟ کورە لە لە پرسگەکە چاوەڕێ من کردی قابیلە برازایەکی بوختانت بۆ خۆمم بکەین. هەیە برازایەکی خۆمم هەیە لەبەرئەوەی کە من پیاوێکی جلی مەعروف لە وەزارەتی ناوخۆی کوردستان لەبەر بوو. سوپاس بۆ خوا الحمدللە من ئێ هەموو حکومەتی هەرێمی کوردستان ئێ بە پێشمەرگەی منە تکایە با شتەکان وەکو من خۆی بگەن. هەموو هێزی پێشمەرگەی کوردستان حیمایەی منە بەڵێ تۆ وانیە. زۆر بە ئاقارێکی غەڵەتا بردی بەڵێ وانیە. زۆر بە ئاقارێکی غەڵەتە بردی تۆ برای منی ئەبیتە ئەبیتە حیمایەی منیش ئا ئەوە پێشمەرگەیە. کێ؟ ئەوە پێشمەرگەیە تۆ ئەڵێ هەموو پێشمەرگەی کوردستان حیمایەی من ئەڵێ بە چ داتایەک؟ لەبەرئەوەی سوپا ئا باشە خزمەت باشە خزمەت بکەم بەڵێ. خزمەت بکەم بەڵێ. خسانە غەرەزی شەخسی هیچ باسی ئازادی و ئەمانە نەما باسی تەوەرەکەتان نەما نا تەوەرەکە نا ئاخر هەمووتان تۆ بچنە دەرەوە تۆ برتە دەرەوە هەمووتان بچنە دەرەوە ڕەحمەتی تۆ خودای تۆ با من و برتە ئەو دەرەوە پیاوە بەڵێ ئەو پیاوە بەڵێ تۆ لەگەڵیان برتە دەرەوە من بۆیە ئەبێ سوپاس بۆ قبوڵی خوا کەی. عەزەکەی من سوپاس بۆ خوا من مساعداتی تەواوم هەیە بۆ هێزی پێشمەرگەی کوردستان هێزی پێشمەرگەی کوردستان دوعام بۆ ئەکەن دوعایان بۆ ئەکەم ئێستەش ئیعاز بدەم پڕی ئێرە بێ لە پێشمەرگە بەس ئێستە ئیعازێ دەم ئێستە ئیعازێ بدەم بێنە ئێرە چی بکەن؟ دێنە پێشمەرگە ئێستەش پێشمەرگەم لەگەڵایە. نا نا چیەکەن لێرە بێنە ئێرە چی بکەن؟ دێنە ئێرە حیمایەتی من ئەکەن لەبەرئەوەی تۆ تەشهیرت بە من کرد. نا من تەشهیرم پێ نەکردی. من شکات لە شکات لە دەزگاکەت و لە خۆیشت ئەکەم. باش. تۆ چونکە منت هێنا بۆ ئەوەی کە خزمەت بە ئایین و ئیسلام و نەتەوەکەمان تۆ یەک بکرێ تۆز هێمن بەڵام بەرەوە تۆ تۆ هادیء بەرەوە قسە من بکە. هادیئم بەڵێ. من زۆر هادیئم من قەشمەریم بە ئەمسالی تۆش دێ با بزانی. سپاس. لەگەڵ ڕێز و حورمەتما چونکە تۆ ڕێزی میوانە نەگرت. قسەکانی تۆ تەعریفی خۆت ئەکات نا منیش واللە قسەکانم ئەمن ئەزانی تەمسیلی چی خۆم لەبەر ئەکا ئەوەی بۆیە ئەخلاق دانابەزمە ئەو ئاستە ئەخلاق فەرموو لە کاک عیرفان بەرنامەتانا نەبوو فەرموو کاک ئەخلاق لە عیرفان بەرنامەتانا نەبوو لەگەڵ بەڵێ ڕێز و حورمەتما نازانم بۆ پەس بوو تێگەی فەرموو عەزەکەی من نا بەڵێ فەرموو نا بە ئاقارێکی غەڵەتا بردت بەڵێ وە فەرموو بەرنامەیەک با بەو کاک عیرفان شێوازە بێ قسەکانی بکا کاتمان بۆ بەرنامەیەک کۆتایی بەو ئەڕوات شێوازە بێ ئەمە تەمسیلی ئێن ئاڕ تیەکە بەڵێ ئەمە دەزگاکەتانە تکایە تکایە شاشەکە ئەمە بەکار دەزگاکەتانە مەیەنە بۆ قسەکانی خۆت ئەمە ڕێزی دەزگاکەتانە بەرنامەکە بگرە جەنابت جەنابت ڕێز گیراوی زۆر بۆیە هێنراوی بۆ بێ بەرنامەکە ئیحترامیت کرد بەڵێ فەرموو لەبەرئەوەی ئەخلاق تەوزیع کرابوو نە خۆت و نە دەزگاکەشی لێ لەوێ نەبوو زۆر سپاس لەگەڵ ڕێز و حورمەت ئەوەشیان هەر تەعریفی خۆتە نا فەرموو تەعریفی جەنابت و نا باب و باپیرتە نا من دانابەزمەوە ئاستە تێگەشتی فەرموو ئەزانم فەرموو ئەزانم دانابەزم ئەکید دانابەزمەوە ئەرە ئاستە وەڵا فەرموو لەگەڵ کاک ڕێز و حورمەتمە تۆ بردت بۆ کوێ نا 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 دانابەزمەوە ئاستە تەماشا بردت بۆ کوێ تێگەی من دانابەزمە ئاستی تۆ شایانی بەس ئەوەی هێندەت پێڵێم شایانی ئەوەی ئێستا بەس من هێندەت ئەزانم پێڵێم ئا دانابەزمە لەگەڵ ئاستی ڕێز تۆ و لەو حورمەتمە قسانە لەگەڵ فەرموو ڕێز و حورمەتمە ڕێز و حورمەتی چی تۆ باسی تۆ باسی تەوەرەکەت سوکایەتیت بە بکە ئەژدا و باسی ئابای تەو من کرد کام ڕێز باسی و تەوەرەکەت حورمەتت بکە باسی تەوەرەکەت بکە فەرموو باسی تەوەرەکەت بکە فەرموو تۆ کاک چوویتە دەرەوە بۆیە تۆ باسی تەوەرەکەت بکە تکایە با قسەکانی بکات باسی تەوەرەکەت با بکە قسەکانی بکات کاک عزەدین پرسیاری کرد وتی بەڵێ تکایە با قسەکانی بکات تکایە با قسەکانی بکات ئەوە دەزگایە تکایە پێت ئەوە ناخۆشە دەزگایە فەرموو ئەوە دەزگایە فەرموو ئەوە دەزگایە ئەگەر دەزگا نیە فەرموو بڕۆ دەرەوە دەی فەرموو لەگەڵ ڕێز و حورمەتم بۆ دەی دەزگایەک ئەگەر ئاوا تەمسیلی تەمسیل بکا و خزمەت بکا لە بەڵێ وڵاتە تۆ ئیهانەی بەس دنیات وەتەک بەردان لە سەرەتای ئافەرین دەستت خۆش بەرنامەکەوە بێ سوکایەتی بە کەناڵەکە ئەگەر ئەکەی هیچم لەگەڵ خزمەتیان نەوتووی بە ئایین و وڵات و نەتەوە بەڵێ نیشتیمان بکردایە بەو ئاقارە نەئەڕۆیشتە بەڵێ ڕاستی لەگەڵ بەڵێ ڕێز و حورمەتمە جێ ڕێگا بە کاک لەبەرئەوەی هەرچی خیانەت هەیە کاکە هەرچی گیان فیتنە سێ هەیە کەس لە ماوە قسە کوردستانە بکە دەزگای ئێن سێ ئاڕ کەس تی ماوە قسە بکە.